باشە لەبەردەم خۆمان نانمان خوارد، بسم اللەشمان کرد، بە سەبریش نانمان خوارد، بە خاوی نانمان خوارد، لە نان خواردنەکە تەواو دەبین. دوای نان خواردنەکە دەبێت چی بکەین؟ دوای نان خواردنەکە دەبێت چی بکەین؟ دوای ئەوەی چوین دەستمان شوشت ددانمان شوشت دوای ئەوەی دەستمان شوشت. ئەی کوا الحمدللە ئەڵماس جان دەبێت جوان دانیشی. باشە جانی من، یەڵا یەڵا، یەک دوو سێ، با نان بخۆین. سفرەکە بە سەبری نان دەخۆین، بسم اللە، سەبر نان دەخۆین. دەبێ ورد وردی بکەین لە ددانمان. باش وتمان بسم اللە، دەبێ ورد وردی بکەین نەوەکا لە گەروومان پارووەکە گەورە بێ. ئا وەرە وەرە جانی وەرە بزانم چ دەڵێی، وەرە وەرە. ئەوە نابی ئەوها خواردنێکی بخی ناو دەڤی خۆت ئەتوو ئەوها نەکەی نابی دوایی ئەلێرە ئەلێرە دق و خۆی دەکەی دبی ئەوها بکەی دبی قەچ قەچ هوڕی بکەی. باشە. ئەوجا ئەوجا بیعەلمێ ئەوجا زۆر باشە ئەوها. ئێستا ئەو پارووە چۆن دەخۆیت؟ ورد وردی دەکەی لەناو دەمت یان یەکسەر قوتی دەدەی؟ ئەوها. ئێ دەی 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 گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە هەر بژی. ئەها ورد وردی کردووە لە ناو دەمی، ورد وردی کردووە ئینجا دەیخوا. دەی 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 دەی. هیچمان نەبوو. هیچ یانی هیچی لێ نەهات، با چەپڵەیەکی بۆ لێ دەین. هەر بژی، زۆر باشە، دەست خۆش بێ، دەست خۆش جانی من. ئیلین خان دەست خۆش بێ، زۆر زۆر سوپاس. کەواتە پێویستە بە سەبری نان بخۆین، سەموونەکەش یان خواردنەکە لە ناو دەممان ورد وردی بکەین. ئەی ئەو ددانەمان بۆچی هەیە؟ بۆ ئەوەی خواردنەکە ورد بکەین لە گەروومان بە گەورەیی نەچێتە خوارەوە.